کارێکی زۆر زەحمەتە، بەڵام ئەلحەمدولیلا بەخوای گەورە کە شتێکی وای پێبەخشیوین. من ناوم ڕاست پێرهەندرێن سدیقا، دانیشتووی کۆیەما گەڕەج حەمامۆک. من 28/11/1998 لەدایک بوومە، لە تەمەنی 3 مانجیەوە تووشی تالاسیما بوومە. هەموو مانجێ دەبێ بڵێ خوێن وەگرم لە خەستخانەی کۆیە، بەڵام سپاس بۆ خوا باری دەرونیم، یعنی ئاوا نەخۆشیشم ئەلحەمدولیلا، یعنی نەبوو تا ڕێگر لە ئیشەکەم. ئەلحەمدولیلا کە نەخۆشیشم ئاوا ئیش دەکەم و دەتوانم ژێوی ژیانی خۆم پەیدا بکەم. ینی من لێرکانە ئیش بکەم یان بچم بۆ لای دەشبول و ئەوانە بکەم ڕێگر نییە. ئاسانکاری بۆ کردومە بۆ ئەوەی کە بەیانیان جاروایە من دەستمە خەستەخانە ئیزنم دەداتن بەرێ بڕۆ. ئاسانکاری وەشی بۆ کردومە دەرێ نێوڕانەکەش مێیەوە لە خۆت ئیسراحەت کە، بەس بۆ خۆم ناتوانم لە ماڵەوە ئیدارە بکەم، چکە ئیشەکەم خۆش دەوێ، هاوڕێکانم خۆش دەوێ، لێە دێمەوە گەروان ئیش دەکەم. ئێستا خۆی تالاسیما دەبی هەموو کاتێ ینی کە خوێنی وەگر ئیسراحەت بکاتن، بەڵام من ناتوانم کە لە ماڵەوە دانیشم. هاوڕێکانم خۆش دەوێتن، لەگەڵ واندا دێمەوە ئیشێ و یارمەتیان دەدەم و ئیشەکەی خۆم دەکەم و سپاس بەخوای گەورە بۆ 4 ساڵیش دەڕوا ژیانی هاوسەرگیریم پێکێناوە. ئامۆژگاریشم بۆ ئەو کەسانەی کە ئیش ناکەن یان وەچی من نەخۆشن فکر لەوەی دەکەنەوە کە نەخۆشن یان شتێک، من پێیان دەڵێم هیچ کاتێک یعنی وا مەکەن کە نەخۆشیەکەتان ڕێگر بێتن لە بەردەمتان بۆ ئەوی بڵێن وڵای ئێمە نەخۆشی ناتوانین ئیش بکەین. هەموو مشتریەکانمان کەسانی ڕێک و پێکن، ینی مشتریەکانیشمان زۆر خۆش دەوێتن، لە بێگانە دێتن، جارێ برادەر دێ، خزم دێ، دۆست دێ، مشتریمان لە تەقتەقیەوە دێیان لە دەیگەرەیەوە دێ، لە جێیکە دێتن، هەمووی کەسانی باشن ئەلحەمدولیلا، کەسانی زۆر ڕێک و پێکرد. من هەموو مانجێ دێم لێرکان لە نەخۆشخانەی دکتۆر خالید خوێن وەردەگرم، بەیانیان سعات 8 دێم تاوەکو جاروایە 11 و 12 لێرە دەمینێمەوە. ناڕەحەتیە ئازارە بەیانیەوە دەی تاوەکو نێوڕانە سەرم قەڵەوێڵە دەکەویت، کارێکی زۆر زەحمەتە، بەڵام ئەلحەمدولیلا بەخوای گەورە کە شتێکی وای پێبەخشیوین. من زۆر تامەزرم کە خوێنەکەم زوو تەواو بێتن، چکە من مدەتی زۆر چاوەڕوان دەکەم، لە بەیانیەوە تاوەکو نیوەڕۆ چاوەڕوان دەکەم تاوەکو تەواو دەبێت. زۆر حەزەکەم بگەڕێمەوە بۆ سەر کارەکەم و لەوێ لای هاوڕێکانم پێکەوە زیاتر لەوێ ئیش بکەین و غەریبیان دەکەم، چکە زۆر نزیکەی 3 ساڵ بۆ 4 ساڵ دەبێت لەوێ ئیشەکەم. تامەزرم کە زوو بگەڕێمەوە وێ.